براژنەکانی بۆ خۆشبەختی بووک و زاوا میوانەکانی زاوا. دای دەمانچەی حەوجی دڵەکەم وا دڵەکەم وا دڵەکەم نەبڕێ حەیاتی دەمانچەی حەوجی نەبڕێ حەیاتی دایکی نۆ کوڕبی هەروا چەماچی دایکی حەو کوڕبی ئەی سنجانە و سنجانە سنجانە و حەریرە تاپوزی پەنیرە نابیل بە کوڕەمیرە ساومردوم لە گۆڕێ بێ ڕاشت تۆم لەبیر هەرەوە دڵە تۆم لەبیرە. ئەی نەمری شارام بۆ خۆشبەختی بووک و زاوا کاکە شارام بۆ خدەمەکان بووک و زاوا کاکە شارام بۆ بنەماڵەی خۆی و خەزوورەی کاکە شارام بۆ براکانی زاوا کاکە شارام بۆ بۆ کوڕەکان دزەوان کاکە شارام بۆ کوڕەکان دزەوان ماشەڵا کاکە شارام کاکە فواد بۆ تەک تەک میوانەکانی زاوا کاکە فواد بۆ ئامۆزاکانی کاکە فوادی عەزیز کاکە فەرامەرزی دەژنی بۆ کاکە موسای گڵیانی بۆ خۆی و خانەوادەکەی کاکە موسای عەزیز کاکە فەرزاد ماشەڵا دووبارە کاکە فەرامەرز بۆ کاکە سەعدی بۆ خێزانی کاکە فەرامەرز ماشەڵا بۆ تەواو میوانەکان کاکە فەرامەرز کاکە فەرامەرز دەژنی سەد گەڵازاری بۆ خۆشبەختی و گزاوا بۆ کاکە فرشید و خێزانی ماشەڵا فەرموو فەرموو فەرموو. بە ناوی میوانەکانی مەریوان کاکە موعینی خۆشەویست موعین مەریوانی بە تایبەت بۆ کاکە بۆ ویدا خانم بە تایبەت ئاغا موعین بە تایبەت بۆ هایدەی ژن خۆشکی کاکە موعینی خۆشەویست کاکە موعین بە تایبەت بۆ فرمێسک بە تایبەت ئاغا موعینی بەڕێز بۆ خۆشکەکەی فرمێسک هەر بژی کاکە موعینی خۆشەویست بە تایبەت بۆ مامۆ فەرامەرز و بۆ خێزانەکەی ئاغا موعین بۆ پیرۆزایی لە بکوزاوە ئیستۆپ مامۆ مامۆ یەک ڕا یەک ڕا وشک بە تایبەت کاکە موعین هەر بژی بۆ خەسووی بۆ فریشتە خانم بژی ماڵیەوە بژی ماڵیەوە کاکە موعینی مەریوانی بەڕێز بۆ جەماعەتی کامێرانیەکان بژی ماڵیەوە کۆڕی ئەڵپەڕکێ شۆفی دەگاوانی کاکە موعین بە تایبەت بۆ پیرۆزبایی لە بکوزاوە بژی ماڵیەوە کاکە موعینی خۆشەویست بۆ کۆڕی ئەڵپەڕکێ شۆفی دەگاوانی بۆ بنەماڵەی بکوزاوە بۆ خۆیشم سپاسی ئەکەین ئاغا موعینی بەڕێز هەر بژیت هەر بژیت. ئەی نەمری کاکە فەرامەرزی دەژنی بۆ کاکە سەرکۆت بۆ خێزانی کاکە فەرامەرز بۆ کاکە سەرکۆتی دەژنی کاکە فەرامەرز لەلایەن کاکە سەلاحی ئەمینی بۆ کاکە موسای مەردۆخی بۆ کاکە موسای مەردۆخی کاکە دانیال. بکوزاوە مامۆ ڕەوف بۆ خۆشبەختی عروس و داماد مامۆ ڕەوف بۆ خۆشبەختی بکوزاوە کاکە پەرویز بۆ کاکە بێهنام برای وەبی کاکە پەرویز بۆ نگار خانم خانمی ماشەڵا خانمی کاکە بێهنامی عەزیز. دای دڵە گیان دای دڵە گیان دڵم بەداخەوە دای دڵە گیان دڵم بەداخەوە سروای شەماڵی لە لای لاخەوە سروای شەماڵی وەی لە ژوار باخەوە. کاکە سەیوان بۆ دارەوەردەکەی پەشەوا ئەڵێ ئاوەدان بێ پەشەوە کاکە سەیوان بۆ ئەم سەیوان بۆ مامۆستا سەیوان گاگری بۆ مامۆستا ئەقبال کەریمی ماشەڵا کاکە فڵامەرز بۆ بەخێرهاتن لە مامۆستا سەیوان گاگری مامۆستا ئەقبال کەریمی کاکە فڵامەرز بۆ تەواو میوانەکان کاکە سەیوان لە بۆ مامۆستا ئەقبال کەریمی ئەڵێ مامۆستا ئەقبال بەخێر بێی کاکە سەیوان کاکە فڵامەرز بۆ بنەماڵەی کاکە غەفار و کاکە غەفور کاکە فڵامەرز بۆ کوڕەکانی بۆ کچەکانی کاکە فڵامەرزی عەزیز ئەی ماشەڵا کاکە فڵامەرز. کەم شەرتەی بێمەی کوا مەیلی پاری کەم شەرتەی بێمەی کوا مەیلی پاری بە کێ ئەسپێری سینە گوڵزارە بە کێ ئەسپێری دای دڵە گیان وای دڵە گیان دای دڵە گیان دڵ بەداخەوە هەی دڵ بەداخەوە سروای شەماڵی لە لای لاخەوە هەر لە چوار باخەوە. ئەی ماشەڵا لەلایەن کاکە شێرەوی زەری خصوصی بۆ گۆرانی ڕەزیە گۆرانی ڕەزیە پێشکەشەکە بە پاستۆری شارە ئەی عومری ئەی ها یاڵڵا کەریمی براکانم تکایە خوشکەکانم دێردێر چۆپی عەوەز کەن چۆپی عەوەز مەکەن تکایە با حەداقەل چۆپی دۆرێ باتەوە بژی مامۆستا ئیقبال کەریمی الله حەمەدیدی الله کاکە زانکۆ بۆ مامۆستا